دێ ئێمپاپێ دەبڕۆ بە قوربانت بەس ڕیال باتۆ خەسونیە جوانترین هەدیە لە بۆ دەکڕم. قوربانی زاوای خۆم بم. ئێوەی بەخشەی هەروان کە ئەیبەنەوە ئیتر ئەڵێن دیو بدین. ئەو هەمە ژنە هەیە مەعقولە تۆ بچی عاشقی ژنەکەت ببیەوە؟ پێشی بنێری پێم بێ چیە؟ سپرایزە. وازە سپرایز بینە مالم کۆر مەکەوە پێم بێ چیە؟ بڕوا بێ لە سمێڵم جوانترە شعرەکە. هەموو خوشک بم ئەتوو زووی نەبووی؟ سلام علیکم زاوا زێڕینە. زوینە ئەو کێیە؟ هەردوو چاوم کەی دەدەمێ والله عافیە سەعدی مادەم ئەو غیرەتەتی هەیە وەڵاهی ڕازیمە مەوزوعەکەی حەزمان لێ پێ برێ ئەی دە بێڵە کاکە گیان چ بووە؟ ئەرێ وەڵڵا بە دنیای نادەم. دوو ماڵ و یەک سەعدی دووشەممە کاتژمێر نۆ.